لە ئێستادا لە سەنتەری تاقینەوەکانی زانکۆی کۆمار چەند تاقیکردنەوەیەکی نێودەوڵەتی بەردەستە، لەوانە تاقیکردنەوەی IELTS کە لەلایەن دامەزراوەی British Council ەوە دابین کرا و ئێستا ئێمە یەکێکین لە سەنتەرە باوەڕپێکراوەکانی تاقیکردنەوەی IELTS لە عێراقدا. هەروەها سەنتەرەکەمان باوەڕپێکراوە لەلایەن دامەزراوەی Pearson VUE بۆ دابینکردنی تاقیکردنەوە نێودەوڵەتیەکان بۆ بوارە جیاوازەکان. یەکێک لەو تاقیکردنەوانەی کە ئێستا لە سەنتەرەکەمان بەردەستە تاقیکردنەوەی Cisco یە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت لە بواری networking ە. یەکێکی لەو تاقیکردنەوانەی کە ئێستا لە سەنتەرەکەمان بەردەستە تاقیکردنەوەی HAK2Secure بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت لە بواری cyber security ە. یەکێکی لەو تاقیکردنەوانەی کە ئێستا لە سەنتەرەکەمان بەردەستە digital marketing ە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت لە بواری بەڕێوەبردنی social media و digital marketing ە. بۆ کەسانی کە ئەیانەوێت بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت لە بواری بەڕێوەبردن یاخود دارایی، ئێستا تاقیکردنەوەی CIMA لەگەڵ ICB بەردەستە لە سەنتەرەکەمان. گرنگیم تاقیکردنەوانە بۆ ئەو کەسانەیە کە بیانەوێت بڕوانامەیەکی نێودەوڵەتیان هەبێت لەو بوارەی کە ئیشی تیاکەن یاخود بیانەوێت هەلی کاریان دەست بکەوێت لە ناوخۆ دەرەوەی وڵات. بۆ دەستکەوتنی زانیاری زیاتر لەسەر ئەم تاقیکردنەوە نێودەوڵەتیانە دەتوانین سەردانمان بکەیت یاخود پەیوەندیمان پێوە بکەیت.